ئەوە کوا سفرەکان؟ ئەی بۆ توانن نابێت؟ باش گۆرانێکشتان بۆ ئەڵێم. دوێنێ لەگەڵ مامۆستامان چین بۆ باخچەی ئاژەڵان، مامۆستا بە وتەی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین. دوێنێ لەگەڵ مامۆستامان چوین بۆ باخچەی ئاژەڵان، مامۆستا بە وتەی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین. ئینجا چۆنێ؟ چۆنن ئازیزانی من؟ ئەم کاتەتان باش، بەهیوام زۆر باش بن. ئەزانن سبەینێ چەژنە؟ زۆر دڵخۆشم. ئینجا من ئەمڕۆش دیاری پێشکەشی هاوڕێکانمەکەم، ئەو هاوڕێیانم کە ئەمڕۆ پەیوەندیمان پێواکەن و براوابن وەکو جەژنانە. دووەم ڕۆژی جەژنیش هەر لەگەڵتان نابم کە ڕۆژی پێنجشەمماکە. بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک سەعات 4 لەگەڵتانابێ بۆ ئەوەی کە ئاستی ژیری هاوڕێکانمان تاقی بکەین و دیاریان پێشکەش کەین و دڵخۆشیان بکەین. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم. ئێوەش دەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. زۆر سپاس. ئەرێ بەڕاست چۆنن؟ کێمان لەگەڵە؟ ئاشتی بابزانین چۆنە؟ ئاشتی؟ چۆنی داتە تەوار؟ چۆنی؟ تۆ چۆنی؟ وەڵا باشم منیش. ئەی باشی؟ وەڵا منیش زۆر باشم. ئینجا بڵێ چی ئاشتی؟ ئەمڕۆ هەر هاتمە ستۆدیۆ وتیان زۆر خۆش تۆڵەی چۆنی، ئیتر هەر هاتم یەکسەر وتم چۆنن؟ ئەرێ خۆشە چۆنەکەم؟ زۆر خۆش تۆڵەی. چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی. لە کوێ لەگەڵ مانای و چەند ساڵی؟ لە کەلارەوە، 11 ساڵ. لە کەلارەوە پەیوەندی پێوە کردوین. 11 ساڵیشە، تەمەن درێژ بێ. ئەی کەش و هەوا لای ئێوە چۆنە؟ چۆنە؟ وەڵا خۆرەتاوە. کەواتە گەرمە وایە؟ بەڵێ. دە باشە ئاگاداری خۆت بە کە ڕۆشتە دەرەوە بۆی کە خۆرەکە بەر نەکەوێت ڕاستەوخۆ دژە خۆر بەکار بێنە. ئەنجا ئەم ماوەیە ئیتر دنیا گەرمە بێت، بەرەو گەرما ڕۆین. ئاو زۆر بخۆ، میوەی باش بخۆ. باشە؟ باش. ئێ گۆرانی خۆشمان بۆڵی؟ بەڵێ. تۆ گۆرانی ئازانی کاڵی دوێنێ لەگەڵ مامۆستامان. ناوەڵا. دەی کەواتە گۆرانیکە خۆتمان بۆ بڵێ. 1 2 3 فەرموو. منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم، نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم، باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە، ئاشتی خۆزگەیە و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێ، لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ، لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. هەر بژی دەنگ خۆش. سپاس بابێ تەوار. ئەرێ گوێم لە شتێکە. گوێگرە گوێگرە هاوڕێکەم، هاوڕێیانی کۆنتڕۆڵ گۆرانیەکە ئەم بۆ لەیاوی. ئای دڵم پڕ بوو. گۆرانی ئاشتەکە زۆر زۆر. وەک گوڵ و کۆتی بەرە با بێکەوە بیڵێ. جوانم نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم، باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە، ئاشتی خۆزگە و هیوا بۆ من لە گشت شوێنێ، لە هەر جێیەکی دنیا کە ئاشتی بەدی بێنێ، لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. ئەی دەم خۆش تەپڵێکی بەهێز دووبارە. دەست خۆش دەست خۆش ئافەرین. با دیاریان بۆ بەری. بڕۆینە لای چەرخەکەمان. پێکەوە یاری بکەین. یاری ئەوەی کە ئاڵەی بۆستە لە شوێنی خۆتا وەکو من ئێستا کە وەستاوم. وەرە با ئەو یاریە بکەین. سێرکە. با ئەو یاریە بکەین کە ئەڵێ نابێ بە بەڵێ و نەخێر جواب دەیتەوە من پرسیار لە تۆ. دەی من بە بەڵێ و نەخێر جواب نایەمەوە سەیری ئەو دۆڕانەکەن. ئێ دەی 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 ئێ ئامادەم. زۆریش خێرا پرسیارەکان. چۆنی داتە سەوار؟ چۆنی چۆنی تۆ چۆنی من باشم. وەڵا منیش باشم. یاخوا تۆش باش بی. ئێ دەی تۆ بێ پرسیارم لێکەی. ئێستا لە بەرنامەی ژیر و دیاریت؟ لە بەرنامەی ژیری و دیاری. بەرنامەی ژیر و دیاری خۆشە؟ زۆر زۆرم بەدڵە. بەیانی بەرنامەت هەیە؟ بەڵێ نانا نانا نەخێر بەیانی بەرنامەم نیە. وەڵا دۆڕای وەڵا دۆڕای. دۆڕام؟ دۆڕای. دەی خواحافیز خواتان لەگەڵ کاتی بەرنامە تەواو بوو خواتان لەگەڵ. باشە بۆچی ئاخر دە نەمزانین بیرم چوو بۆ یاریەکەین ئەی نابێت ئاخر ڕاستەکەی دووبارەی کەینەوە با دووبارەی کەینەوە ئامادەم با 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 براوە بم بۆستن ئێ باشە دیتم جاران پرسیار لە من کە نانا هەر تۆ پرسیار لە من کە سێرکەی بەمەوە ئەخە پرسیارم لەبیر نایە بەخوا پرسیارە بیرچۆ بەڵێ بەڵێ تۆ یەکسەر دۆڕای ئاخر گوێم لە پرسیار نەمزانی چی بوو، بۆیە وام ئەوە باشە دەی ئە، تۆ ناو چی بوو هاوڕێکە ناوم لیایە ئێ ئەرێ لە کەلار و پەیوەندیت پێوە کردبووی لە کەلارەوە ئەی حەزت لە بەرنامەی ژیری و دیاریە حەزم لە بەرنامەی تۆ ژیری زیتەڵا دیاریە ناسی زیتەڵا دەناسم. بڕۆینە لای چەرخەکەمان. با بڕۆینە لای چەرخەکەمان. با بڕۆینە لای چەرخەکەمان. هەر نەیوت بەڵێ وتم. پیرۆزە. زۆرم پێخۆش بوو. کەواتە ئیستا با بڕۆینە لای چەرخەکەمان. بەس بەخوا بینەران ئەو لەبەر ئەو هاوڕێم من خۆم دۆڕان ئەگینا زۆر باشم لەو یاریە با بزان. ئێ گەشتی جارێکی تریش دۆڕای داتە تەوار. بەڕاستە؟ یعنی باش نییە. باشە دەی بۆ جاری سێم باشە بم. یاک دوو سێ. سێ یاک دوو سێ. ترسام وامزانی کار ناکات چەرخەکەمە. کڵاوێن لە ڕەنگی جلەکانی من ڕەنگی سوور کڵاوێنمان بۆ دەرچوو ئەڕۆینە لای بڕگەی کڵاوێن وەرم با بڕۆین. ئەم بڕگەیەمان ئێستێتە سەر شاشە و لە ژمارەیەکەوە هەمانە تاوەکو ژمارە هەش کڵاوەکان خۆ دیارەکەی کە بڵێ ژمارە چەند و ئینجا پێمانەڵی گوڵیان فت و دوو جاریش تەنها ئەتوانی کە بڵێ گوڵ. ئێ ژمارە چەند؟ ئەلو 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 داد دادە سەوار گیان دادە سەوار ئەگەر بتوانی بۆم بگۆڕی تا ئێستا ئەم یاریەم نەکردو لێشی نازانم. لێشی نازانێ ئەم یاریەشی نەکردووە ئێ بۆ تۆ یاریەکی نوێ تاقیەکەی تۆ کاتە زۆر خۆشە بێ ئینجا فێرە بیت ئەبێ هەموو شتێکی تازە تاقی بکەیتەوە سێرکە بە تایبەتی یاری کردن ئەبێ هەموو یاریەک بزانی ئەم یاریە زۆر کۆنە و زۆر خۆشە من هەمیشە لەگەڵ زیتەڵا لە ماڵەوە گەر بچم بۆ لایان لەگەڵ گورج و گۆڵی باوکیشا ئەم یاریاکەین جا کڵاوەکان هێنن ئەوەنە جوانن هەردووکیان سێرکە بە دڵی خۆت ژمارەیەک دیاریەکەی بۆ نمونە ئەڵێی ژمارە سێ فت واتە تای نییە گوڵ واتە تایەتی. باشە ئەتوانی بژڵەی ژمارە سێ با دیارەکەی تیابێ بەڵام ئەگەر کردمانەوە و تیایی نەبێ ئەوە گوڵێک تەڕوە جا دوو جار ئەتوانی بڵێ کە تایەتی لە ژمارەیەکەوە تاوەکو ژمارە هەشتمان هەیە و یەک دانە لە کڵاوەکان دیارەکەی تایە ئەبێ بیدۆزیتەوە. باشە. ئێ ژمارە چەند؟ دادە توار با ژمارە سێ گوڵ بێ. با ژمارە سێ گوڵ بێ دڵنیایت؟ ئەو نمونە بوو کە من بۆم باس کردی. دەزانم بەس تر. یەکسەر بە گوڵ دەست پێکەی ئاخر گوڵەک تەڕوا. بە دڵی خۆ من نازم من نازم. دوو فت بکە. دوو بە فت بێ یەک دوو سێ فت. هەر بژیت. ژمارەیەکمان ڕۆشت حەوت ژمارەمان ڕۆ ماوە ئێ ژمارە چەند؟ دادە تەوار پێنجیش با فت بێ. پێنجیش با فت بێ ئازیزان ژمارە پێنج فت. ئێ ئەوە دوو ژمارەمان بەڕاستی وتوە ژمارەێکی تر ژمارە چوار با گوڵ بێ. چوار با گوڵ بێت. یەک دوو سێ پیرۆزە. دەست خۆش کاکە سوار. براوە بووی ئەها وتی ناسی زانم کەچی براوە بووی زۆر باشی شزانی خوات لەگەڵ ئاگاداری خۆت بە خۆش بەوێ دەستی تۆش خۆش خوات لەگەڵ ئازیزانی من ئێوەش دەتوان پەیوەندیمان پێوە بکەن لەوانەیە بڵێن چۆن منیش پێتان ئەڵێم چۆن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0751 849 03 13 هاوڕێکی کەمان لەگەڵایە با بزانین ئەو چۆنە ئەلو ئاسوودە بەڵێ. ئەلو ئاسوودە چۆنی؟ باشم. یاخوا باش بی تۆ ناو ئاسوودەیە؟ بەڵێ. ئا بردمەوە بردمەوە وتی بەڵێ ئا ئەمە ئەو هاوڕێم نییە ڕاستە. ئاسوودەوە پێشتر لەگەڵ هاوڕێکما یاریەکمان کرد نە ئەبوایە بمان وتایە بەڵێ و نەخێر. ئینجا وام زانی هەر بەردەوامین لەو یاریە. ئاسوودە لە کوێ لەگەڵمانای؟ هەولێر. لە هەولێرەوە پەیوەندی پێوە کردووین. سڵاو هاوڕێیانم لە هەولێرەوە زۆرم خۆشەوێن. ئاسوودە ئادی وەرە پێم بڵێ تۆ چەند هاوڕێت هەیە کە سەیری بەرنامەکەی ئێمە بکە؟ چوار. چوار. ئەی باشە تۆ هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە پەیوەندیت پێوە کردوین؟ هاوڕێی بەرنامەم. هاوڕێی بەرنامەیە. ئەی پرسیارێکی تر براو بووی پێشتر؟ بەڵێ. ئەی یاخوا پیرۆز بێت دیارەکەت ئەمڕۆش ئیشەڵا براوابی. ئاسوودە ئەرێ پرسیارێک با بزانم تۆ زانی سبەینێ چەند شەمێ؟ چوارشەممە. ئەی سبەینێ چ ڕۆژێکە؟ ڕۆژێکی زۆر تایبەتە بۆ ئێمە. جەژنە. جەژنە، جەژنی چییە؟ قوربان. کەواتە چەپڵەیەکی بەهێز بۆ ئاسوودە. هەر بژی. جەژنیشت پیرۆز بێ لە ئێستاوە ئاسوودە. با یەکەم کەس بم. سپاس. چەنەم کەس بووم تخوا کە وتم جەژن پیرۆز تاکو ئێستا کەس پیرۆزبایی جەژنی لێ کردو یا من یەکەم کەس بوو تۆ یەکەم کەس بووی. کەواتە مناڵەکانی هاوڕێم بینەران خۆشەویستان جەژنی هەموو لایەک پیرۆز بێ با من یەکەم بم باش زۆر باشە ئەی کوا چەپڵەکانتان بۆسم بۆسم چەپڵەکانتان بۆستن دوای ئەوە کە ئەمەم باس کرد ئنجا چەپڵەکانتان ئامادەکەن ئاسوودە بڵێ چی با بینەرانیش گوێیان لێ بێ ئەوانەی کە ئیستا ئەمان بینن سبەینێ جەژنە ئیشەڵا بە خۆشی ئەو ڕۆژە بەڕێکەن لەگەڵ خێزانەکانتانە جا بەرنامەیەکی زۆر تایبەت و جوانمان بۆ ئامادە کردوون لەگەڵ زیتەڵە و ماری و شێنێ و داپیرە گیانە ڕۆشتین بۆ گەشت ئیتر وتمان خۆ ئێمە هەر هاتوین بۆ گەشتکردن و پشوویەک وەرەگرین با بەرنامەیەکیش بۆ مناڵان record کەین ئیتر بۆ خۆمان بەرنامەیەکی جوانمان بۆ ئامادە کردوون سبەینێ پەخشەکرێ لە کەناڵە ڕەنگینەکەی کورسات تۆش دەتوانی بینەرمان بیت باشە؟ با بەڵێ باشە. سەعات سێ بۆ پێنج هەموو ڕۆژێک ماوەی مناڵانی کورساتە. سبەینێش بەرنامەی تایبەتمانێ خۆی ڕاستی هەر چوار ڕۆژەکە بەرنامەی تایبەتمانێ دووەم ڕۆژی ژیری و دیاریمانێ بیرن نەچێ باش؟ بەڵێ. ئینجا ئیستا جوان چەپڵەکانتان لێ بەن و بڕۆینە لای چەرخەکەمان. یەک دوو سێ. سێ. ئەوە چەرخەکەمان بۆ زانیاری گشتی. چی بووە؟ ئەگەر شتێ بۆ با نەڕۆم. هیچی لێ نییە؟ شتان بۆ دانام هیچ لێ نیوە نیە تۆش باڵێ ئاسوودە پێم بڵێ ئاسوودە یەک دوو سێ. یەک دوو سێ. دەست خۆش. پرسیاری 19. جوانم؟ یا. پرسیاری 19. ئەرێ ئاسوودە پرسیارێک. بەڵێ. خۆت ئامادە کردووە بۆ سبەینێ کە جەژنە و جل و بەرگت ئامادە کردووە؟ بەڵێ. بەڕاست ئازای من ئێشتا خۆم بە تەواوەتی ئامادە نەکردووە لەبەرەی ئەم ماوەیە هەر خەریکی بەرنامە بەرنامە ئامادەکردن بووین و بەرنامە دروستکردن بووین لەگەڵ زیتەڵە باشە چی بکەین قەیناکەم گرنگەوەیە کە دڵی ئێوە خۆشکەین وان نییە؟ لەبەرئەوەی ئەگەر بێت و ئێوە دڵتان خۆش بێ ئەوە بۆ ئێمە جەژنە. با پرسیارکە خوێن پرسیاری 19 ئاسوودە بەڵێ. بۆچی زوو زوو دیار نامێنی؟ پرسیارەکەمان ئەڵێ ئەگەر زەوی بە دەوری خۆیدا بسوڕێتەوە چی دروست دەبێ؟ پرتەقاڵ شلیک گاڵتەکەم وەرزەکانی ساڵ مانگ شەو ڕۆژ ئەگەر زەوی بە دەوری خۆیدا نەک خۆردا بسوڕێتەوە چی دروست دەبێ؟ شەو ڕۆژ مانگ وەرزەکانی ساڵەوە ئەو مانگە چیەکا لەویا؟ زۆر ئاسانە. شەو ڕۆژ. شەو ڕۆژ باشە شەو ڕۆژێک چەند سەعاتە؟ 24 خولەک. سەعات سەعات. بەس نەبوو خولەک نەبوو باشە چیمان کرد ئامانە کرد ڕۆژەکە تاو ئامانە کرد ڕۆژێکی کە دەست پێک با بزانین وەڵامی ڕاست شەو ڕۆژە با بیبینین گوێمان لە چەپڵە بێ بەڵێ هەر بژی ئاسوودە زۆر ڕاستە پیرۆزە خوات لەگەڵ خوا. خواحافیز. ئازیزانم ئێوەش دەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0751 849 03 13 دووەم ڕۆژی جەژنی شەهرە و ژمارانەیە باشە ئینجا هاوڕێکی ترمان لەگەڵایە خۆم شارمەوە بۆچی خۆم بشارمەوە دەی با خۆم بشارمەوە قەینەکە سڵاو مەریوان چۆنی ئەم کاتت باش ئەم کاتەش تۆش ئەم کاتەی تۆش باش ئەوە لە کوێی تۆ چەمچەماڵ لە چەمچەماڵەوە پەیوەندی پێوە کردوین باشە من ئەزانین خۆم شاردەوە ئۆ زۆر سپاس دەکەم تۆ یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی بەڵێ یەکەم یەکەم جارتە؟ جارێکی تر کردم بەس نەمزانی. ئا ئەوە بیرم چوو بۆ خۆم شاردبۆ. ئەرێ نام نام دۆزیتەوە خۆم شاردێتەوە. ئەوەتە. کوا ئەوەتام ڕاست دەکەی. ئەنجا پێم بڵێ مەریوان چەند ساڵی؟ دە ساڵ. دە ساڵی یاخوا دە جار تەمەن درێژ بیت. باشە تۆ حەزەکەی لە داهاتووە ببی بە چی؟ یاریزانی تۆپی پێ. یاریزانی تۆپی پێ. ئەی ئێستا لەم تەمەنەی خۆتا ئەو وەرزشە ئەکەی؟ بەڵێ. کەواتە لە ئێستاوە ڕاهێنانی بۆ بکە باش؟ بەڵێ. منیش زۆر باشم لەو یاریەیە. بەڵێ. ئەم چونکە ئەتوانم کە تۆپەکەیان بۆ هەڵام یەکسەر بەدەست بیگرمەوە. ئەبێت؟ بەڵێ. ئەبێت ئەگەر یاری تۆپی پێ بکەی بەدەست بیگریتەوە؟ نە. کەواتە نابێتە باشە. ئەبێتە فاوڵ. زۆر چاکە بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ. ئەی باشەوە چی یاریەکە کە تۆپەکە بەدەستەگرنەوە؟ بالێ ئافەرە هەر بژیت پێمان بڵێ یەک دوو سێ. سێ. و چی نووسراوە؟ من خوێنەواریم زۆر باش نییە و چی نووسراوە؟ بینەرانەوە چی نووسراوە؟ دۆزینەوەی بووکەڵەکان زۆر باشە. کەواتە بابینە ئەم بڕگەیەمان ئینجا لە ژمارەیەکەوە هەمانە تاوەکو ژمارە هەشت هەموو ژمارەکان بووکەڵەیەکی تایە تۆ ژمارەیەکمان پێڵێ بۆ ئەوەی کە بووکەڵەکە دیاری کەیت. بەس. ئێ ژمارە چەند؟ ژمارە سێ. ژمارە سێ. یەک دوو سێ. سێ. ئەم ورچە جوانەمان بۆ دەرچوو جا با بە دوایە بگەڕێین ئەتوانی سێ ژمارەی ترمان پێ بڵێ بۆی کە بیدۆزیتەوە ئەبێت یەکێک لەو ژمارانەی کە هەڵیەبژێری تیای بێت بۆی کە براوە بیت. هاوکاریشم کرد. باش ژمارە چەند؟ ژمارە شەش باشە. شەش باشە. بیکەمۆ بیکەینەوە؟ هاوکاری تو. با بیکەینەوە یەک دوو سێ. وەڵا باش نەبوو. سەرکە مراوێکی تایە. با دایخەینەوە ژمارەکی ترمان پێ بڵێ. ژمارە چەند؟ ژێرم یان خوار؟ پرسیارەکەت قورس بوو. کاتم بەرێ بیری دێکەمەوە. لەوانەیە سەرەوە هەڵبژێری باش بێ نازم لەوانەشە خوارەوە باش. هاوکاریم کرد. ئێ ژمارێکمان پێ بڵێ لەسەرەوە ژمارێکمان پێ بڵێ. بینەرانەوە نازان لەکوێ یەک باشە. یەک نا ئەوم زانی ئەمە یەکە یەک زۆر دوورە نا. ژمارە چەند؟ زۆریان کەم. دوو با دوو بکەینەوە بزانین دوو چی تیا. بەڵێ دوو. ئەمە دووەم ژمارەمانە ژمارە دووە با بزانین چی تیا یەک دوو سێ. سێ. مەریوان براوە بوویت. زۆر سوپاس. خوات لەگەڵ پیرۆز بێ هاوڕێ جوانەکەم. ئەخ با بیبینن براوە بووە بینەران سێرکەن ئاوەستا ئینجا ئێوە شەکرەم بڕگێتان بۆ دەرچوو بە هەمان شێوەی مەریوان ئەتوانین بە دوای بووکەڵەکانە بگەڕین هەردووکمان و بیدۆزینەوە و دیاریتان پێشکەشکەین و زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان IQ کە هەمیشە دیاری ئامادەیە بۆ مناڵان ئەڕۆینە لای گۆرانیەکی خۆش بەڵام لە دوای پشوویەکی زۆر کورت. ئەو کوا گیتارەکەم بێ چی بێنم. بڵێن چی؟ دوێنێ لەگەڵ مامۆستامان. بڵێن چوین بۆ کوێ؟ چوین بۆ باخچەی ئاژەڵان. جا بڵێن چی بوو؟ مامۆستا بە وتەی شیرین بڵێ چی بوو؟ ناوی ئاژەڵانی فێرکردین دوێنێ لەگەڵ مامۆستامان چوین بۆ باخچەی ئاژەڵان. مامۆستا بە وتەی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین. ناوی شێر و گورگ و ڕێوی هی کەروێشک و کاڵاکێوی. ناوی شێر و گورگ و ڕێوی هی کەروێشک و کاڵاکێوی. ناوی شێر و گورگ و ڕێوی هی کەروێشک و کاڵاکێوی. ناوی شێر و گورگ و ڕێوی هی کەروێشک و کاڵاکێوی. ئەو بەشێکی مابوو. ئەی ئەی گۆرانیەکەمان تەواو نەکرد. قەینا. کێ چاوەڕێمانەکە؟ سانا باشە سانا. چۆنی دادە سەوار؟ چۆنی سانا؟ سانا ئەوە لەبەر تۆ گۆرانیەکەمان بڕی وتیان سانا دەمێکە چاوەڕێمانەکە بەشەکەی ترمان کێشە نەوت. نییە. کێشە نییە. نییە. باشە سانا پرسیارێک من هەموو جارێ ئەو گۆرانیە فەرموو. ئەڵێم ئەڵێم دوێنێ. ئەم چەنە بچکۆلانە. ئۆی کە جوان ئەو گۆرانیەت بۆ بڵێم سانا؟ بەڵێ با پێکەوە بیڵێین دادە تەوار. دەی باشە ئەم گۆرانیە تایبەت بۆ سانا و ساناکانی تری هاوڕێمان. یەک دوو سێ ئەم سانا ئەم سانا بچکۆلانە بچکۆلانە. بووکەڵەکەی چەند بووکەکەی جوانە چەند جوانە. بووکەکەی بووکەکەی بەرخۆڵەیە بەرخۆڵەیە و سپی کە لەو نیانە جوانە. دانی بەرخۆلە وردە وردە. شیرە خوا وردە وردە. وردە. کە تێر شیری دایکی خوار یاریەکە لەو گردە. تەواو. دەست خۆش دادە سەوار زۆر خۆش بوو. دەست خۆش. باشە سەنا. بەڵێ دادە سەوار. ئەزانی چی؟ ئەو ڕۆژە لەگەڵ زیتەڵە و هاوڕێکانی ترما ڕۆشتین بەرنامەی جەژنمان ڕیکۆرد کرد و تۆمارمان کرد. ئیتر لە بەرنامەکەیا بەیانی سەیری کە زیتەڵە وتی گۆرانیمان بۆ بڵێ. ئیتر هاوڕێکانی تریشم بێگومان. هەمووی وتیان بیڵێ دەنگت زۆر خۆشە. ئەرێ بەڕاست سەنا من دەنم خۆشە؟ بەڵێ بێگومان زۆر زۆر خۆشە دادە تەوار. من سێری گۆرانیەکانی مناڵی تۆشم کردووە ئەمڕۆ کە سێری گۆرانی مناڵی تۆم کرد کە گۆرانیەکە دوت لە کورسات. بەڕاستە؟ ئۆ ڕاستەکەی من بە مناڵی گۆرانی بێژ بووم ئینجا گۆرانیەکانم لە یوتوبەکەمانا هەیە یوتوبەکەمان ناوی کورسات کیتسا توان لەوێ وەکو سەنا بەڵێ سێریکەن و گوێ لێ بگرن گۆرانیکی مناڵی خۆمتان بۆ بڵێم؟ بەڵێ دادە چاوەر بۆم بۆمان بڵێ. زۆر باشە زۆر دڵخۆشم زۆر گۆرانیەکەم لە خۆشیا بیرچۆ بەسە گۆرانیەکم هەبوو بە مناڵی زۆر خۆش بوو ناوی سروش بوو با بۆتان بڵێم. بەڵێ بەڵێ منیش ئەمڕۆ سێ سروشتم کرد. گوێت لە سروشت گر؟ بەڵێ. بزانە دەنگم وەکو مناڵی ماوە؟ یاڵا دادە چاوەر با گوێی بگرم. ئێ دەی گوێ بگرە. ئەتوانی دەنگی تەلەفیزیۆنەکەش زیاکەیت. یاریکەم؟ سروشتم ڕەنگا و ڕەنگە پڕاواز و ئاهەنگە تێکڕا وەک سەنفۆنیایە زۆر دەنگی خۆشی تیایە بۆ هەر لا هەنگاو دانێم سۆلۆی دەنگێ دێتە گوێم هاژەی چەم قوڕەی کانی مۆسیکایە و گۆرانی مۆسیکایە و گۆرانی. دەرچوو؟ خۆش و سەنا؟ بەڵێ دادە چەوار خۆمم. دە باشە پێم خۆش بوو کە بە دڵە بوو ئەم سالا بچکۆلانە. بچکۆلانە. گۆرانیەکەی گۆرانیەکەی منی بە دڵ بوو ویستم بیگۆڕم گۆرانیەکە. نەخێر گۆرانیەکە زۆر خۆشە دادە چەوار. زۆر هیچ کات پەشیمان نابمەوە کە ئەو گۆرانیە خۆشە دتوە لە بیرشم ناچێتەوە. بەڕاستە؟ پێم بەڵێ خۆشە. دڵنیابە. دە باشە. دادە تەوار گیان. دڵنیابە یەکەم ئیشم ئەوەیە کە هاتم بۆ سلێمانی سەردانی تۆ بکەم. ئۆی گیانەکەم یاخوا بە بەخێر بێی ئینج دەزگای میدیای کورسات ماڵی هەمووانە ئەتوانی بێی بۆ لامان بۆ لە کوێی سەنا تۆ؟ زۆر سوپاس. وەڵا من لە شاری کەرکوکم. لە کەرکوکە کەواتە پێمان خۆشە بێ ئەگەر بێی بۆ لامان. وەرە بێگومان میوانداری منیش زۆر پێم دەکەین. خۆشە بێ سەردانتان بکەم. ئەتبەمە ژووری ماوەی مناڵان ئینجا خواردنی خۆش بۆ هێنم جزی تەڵەی هاوڕێمی لێیە جا گورج و گۆڵبانەکەین ئینجا لەوێ گۆرانی ئەڵێین ئینجا یاریەکەین دڵ خۆشەبین پێیەکەنین ئیتراوە. منیش زۆر خۆشحاڵەبم منیش ئەگەر هاتم سەردانتانەکەم دڵنیابە خۆم و خوشکەکەشم دێین بۆ لات. ئەی یاخوا بەخێر بێن. یاخوا بەخێر بێن پێمان خۆشە بێن. زۆر باشە بڕۆینە لای دەژم بێم بۆ سلێمانی. دەی بەشکم من دووەم ڕۆژ لێرەم. باشە بەشکم منیش دووەم ڕۆژم. دەی بەشکم کاتە ڕێکەوتین. یەک دوو سێ. یەک ئەو ئەو چەرخەتان بۆچی بۆ نەگۆڕی من حەزمە کرد ڕەنگا و ڕەنگتر بێ یەک دوو سێ حەزم لە ڕەنگ زەین ڕەنگی جلەکەی من دەرەچێت یەک دوو سێ. یەک دوو تا بەس جیاوازی وێنەکان بڕۆی نام بڕگێمان بەڵێ زۆر خۆشە. منیش بە دڵمە. ئنجا پێنج جیاوازی یاخود زیاترمان بۆ بدۆزەرەوە پێکەوە سەرنجێکی باشێن باش بە و بینەرانیش ئێوەش سەرنجێکی باش بن لەگەڵمانە بزانن ئەتوانن جیاوازەکان بدۆزنەوە وێنەکەمان ئامادەیە ئەی کە جوانە دەستان خۆش بێ چۆلەکەکە یەک ئا من نیم منە سەناتەوە بیدۆزەرەوە بۆمان گەورەکەن یەک دوو سێ چۆلەکەکەمان یەک سەنا بەڵێ دادە گیان. کە بینیت پێمان بڵێ بۆی کە کاتەکەت بۆ دیاری ئەوەتا ئێستا بینیم دادە. زۆر باشە. چۆلەکەکە ڕەنگی جیاوازە ئەوەی تر زەردە و ئەوەش شینە. کاتەکەمان با بڕوا. ئێ. ئێ ئەوە. چۆلەکەکەمان یەک ئێ. سمۆرەکە لەلایەک چاوی داخراوە لەلایەک چاوی کراوەتەوە ئەو گوڵەی لەلای سمۆرەکەی بە قەدارەکە ئەوە سێوی نییە ئەوە سێ ئەوەی تریش چوار لای ئەوەی ترەوە گوڵێکە سێوی نییە. ئا گوڵەکەشی لێ نییە ئەوە چوار. بەڵێ سمێڵی ڕێوێکەش. سمێڵی؟ بەڵێ. کەواتە ئەوە پێنج و چەپڵەیەکی بەهێز. ئەدە تەواردانەی تریش ماوە. ئەدەی چی ماوە بۆ سمەی بڕ. دارەکەی لای سمۆرەکەوە ئەوە شەش. برد. ئەوە شەش چەپڵێکی تر. زۆر سوپاس دادە تەوار. هەر بژیت سەنا زۆرم خۆشەوێ ئاگاداری خۆت بە خوات لەگەڵ. خوافیز کیژێ چۆنی؟ باشم. ئەوە بۆ دیاریت کیژێ ئەزای ماوەیە کە تۆ دیار نیت؟ وەڵا هەر کردوومە هەڵی نەگرتووە. ئۆ خەتای ئێمەیە هاوڕێیان هاوڕێیان نەوەڵا خەتای ئێمە نییە بڵێ چی لەبەرئەوەی کە لە هەموو کوردستانەوە پەیوەندیمان پێوە کرێ لە هەموو شارەکانەوە و لە هەموو شارۆچکەکانەوە ئیتر بۆیە مناڵەکان کە پەیوەندیەکەن ئەوانەی تر ئیتر ئەبێت چاوەڕێ بکەن. بۆیە خۆشحاڵین ئەمڕۆ توانیوتە کە لەگەڵ مانابی دووبارە کیژێ بیرم کردبووی کیژێ. منی. منیش کیژێ خۆشیشمە کیژێ. منیش زۆر خۆشمەوێی. کیژێ من زۆر حەزم لە یاری کردنە تۆش؟ بەڵێ. باشە ئەم یاری چی بکەین پێکەوە؟ یاری پێچەوانەکان. پێچەوانە باشە تۆ وشەیەک بە من ئەڵێی من پێچەوانەکەی بڵێم یاخود بە پێچەوانەوە من وشەیەک بە تۆ بڵێم تۆ پێچەوانەکەی ئەڵێی. من پێتەڵم. باشە دەی خۆشحاڵم. بەرز. بەرز پێچەوانەکەی چی بوو؟ ڕووناکی بوو؟ نە خۆ نە ئەوەش نییە نزمە؟ بەڵێ ئەنا بەرزترە بەرزترە وانە؟ نزمە. ئێ. باش هاوڕێ نەمزانی دووەم دانە ئێ کورد. کورد کورد پێچەوانەکەی کورترە. ئەزانم پێچوانەکەی چییە بەرزە. ئەوەی پێکەنینەکەم ناسیەوە ئەو هاوڕێمان کێ هات بۆ لاشمان وایە؟ بەڵێ. یەکتریشمان بینی پێم وتی پێکەنینەکەت زۆر خۆشە وا بوو؟ بەڵێ. وەرە با شتێکە بۆ باسکەم بۆی پێبکەنی بینەرانیش بیبینن چەند خۆشە پێکەنینەکە چەند شیرینە ڕۆژێکیان لەگەڵ زیزەڵە ڕۆشتین بۆ گوندێک بۆ لای مناڵەکان ئیتر کە ڕۆشتین من و زیتەڵە زۆر دڵمان خۆش بوو کە مناڵەکانمان بینی ویستمان لە پاسەکە دابەزین من بە ڕاکردن ڕۆشتم بۆ لای مناڵەکان سێرم کرد زیتەڵە هەر نەگەێشتۆ تو مەست کەوتبوو بە عەرزە. ئیتر دوای زیتەڵە وتی باشە تۆ بۆچی منێ بەجێهێش وتم زیتەڵە وەڵا نەمزانی بوو تۆ کەوتبوو ئیتر هەڵم گرتەوە مناڵەکان هاتم بۆ لای و هەمومان پێکەوە یاریمان کرد ڕەسمی جوانمان گرت ئەوانە دڵخۆش بووین کیژێ. ئەجا کیژێ با شتێکیش پێ بڵێم زیتەڵە کاڕوا بۆ گوند زۆر زۆری پێخۆشە لە بەرەی کە لەوێ مناڵەکانە بینێت ئەزانی وەکو من وایە کە کاتێک بەڕاست زۆر قسەم کرد خوافیز کیژێ کازاکەم داما نەخستۆتەوە وەرە با بڕێنە لای چەرخەکەمان یاک دوو سێ. کیژێ تخوا من کوا زۆر قسە ئەکەم کوا من کە بەرنامەی ژیری و دیاریە بێ منە بینیوە قسەکەم خۆ من هەروە بەرنامە پێشکەشەکەم خۆی کارەکەی من ئاواهیە ئەبێ پێشکەشکار زۆر بڵێت بۆ ئەوەی کە بتوانێت بە باشی بەرنمەکەی پێشکەش کات و ئەوە چ بڕگەیەکە؟ بڕگەی بیرکاری کیژێ؟ بیرکاری باشە. بیرکاری باشە بە دڵێتی زۆر باشە با ژمارەکان بێنە سەر شاشە بۆ کیژێ. بەس جارێ ناتێتە شاشە. ئاخر ئێستەیە کیژێ. هەڵوژەکان ئەگەر بێت و دوو هەڵوژە بکاتە شانزە واتە ژمارە یەک هەڵوژە چەنە؟ هەشت و هەشت هەر بژیت واتە ژمارە هەشت کۆی کەیتەوە لەگەڵ چەنە ئەکاتە دوانزە. 8 و 4. ئەی بژیت ئەی چوارەکە ژمارە چەند بێت کە کاتێک لەیەکتری دەرەکەی ئەکاتە سێ؟ سێ؟ بەڵێ بکاتە سێ. ژمارە چوار لە چەنی دەرکەی ئەکاتە سێ؟ دوو. نا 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 نا. ئەم ژمارەیە شووتێکە ئەبێ گەورەتر بێ. یانی چوار کەمی یەک. سێرکە سێ ئەمێنێتەوە چواری لێ دەرەکەیت. چەند؟ بکاتە پێنج یان سێ. ئەگەر ژمارەیەکمان هەبێ چواری لێ دەرکەی سێ بمێنێتەوە. ئەمە چوارەکەمان لێ دەرکرد سێی مایەوە واتە ژمارە چەند؟ چەند؟ حەوت؟ زانیە زانی چەند زیرەک بوو. ئەی باشە هەشت و حەوت و چوار کۆکەیتەوە کاتە چەند؟ هەشت و حەوت و هەشت و حەوت و چوار یەکسانە بە 19. 19 هاوڕێیانی کۆنترۆڵ با بزانین ڕاستە؟ ئادەی ئادەی بەڵێ بەڵێ کیژێ براوە بووی کیژێ. دەست خۆش. پیرۆزە خۆشمەوێی ئاگاداری خۆت بە خوات لەگەڵ. خواحافیز. خواحافیز کیژێ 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 کیژ کیژێ پەیوەندیەکەی داخرایەوە بیرم کرد کێمان لەگەڵایە هاوڕێکی ترمان لەگەڵایە کۆتا هاوڕێمانە یارانمان لەگەڵایە کۆتا پەیوەندی ئەمڕۆمان بەس هیچ دڵگران نەبن بینەران سبەینێ نا دوو سبەی دووەم ڕۆژی جەژنە گەڕێمەوە بۆلاتان ڕۆژی پێنجشەمە بیرتان نەچێ یاران. چۆنی ئەم کاتت باش؟ ئەم کاتەی تۆ باش. زۆر سپاس. یاران لە کوێوە لەگەڵمانای؟ سەیسایەق. لە سەیسایەقەوە. ئەی یاران تۆ چەند ساڵی؟ هەشت. حەوت؟ هەشت هەشت. هەشت. ئەی تەمەن درێژ بێ 8 و 8 16 واتە 16 ساڵی؟ هەشت. هەشت یەک هەشت؟ بەڵێ. دە باش. ئەی یاران ئەم تۆ ئەزانی بەیانی جەژنە؟ بەڵێ. ئینجا من جەژنانەم ئامادە کردووە بۆیەوە ئەزانی چییە جەژنانەکەم؟ چییە؟ IQ دیاری بۆ ئامادە کردوین زۆر سپاس لێرەوە بۆ IQ بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم و پێشکەشکردنیان وەکو جەژنانێک بۆی کە دڵخۆش بن. یاران گۆرانیەکمان بۆ ئەڵی بە خێرایی بە زۆر بە خێرایی. بەڵێ. ئێ یاک دوو سێ فەرموو. منیش وەک گوڵ و کۆتر لە ئاستیدا جوانم نامە جارێکی تر وێران بە نیشتمانم باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگە و هیوا بۆ میناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. چەپڵەیەکی بەهێز بۆ یاران. یاران یەک پرسیاری ترت لێ ئەکەم ئەگەر بڵێم زۆر زۆر بە خێرایی گۆرانیەکەمان بۆ بڵێ چۆنای بۆمان ئەڵێی منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتی ئەتوای وا بۆمان بڵێیت؟ بەڵێ منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم نامەوێ جارێکی تر وێران بە نیشتیمانم باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگە و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگسی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. هەر بژی چاپڵەیەکی بەهێز. وتم ئەزای بۆم کرد وتم زانم ژیری زیرەکی وشەکانت لێ تێکەچێ بەڵام لێ تێک نەچوو هەر بژیت هەر بژیت هەر بژیت چەپڵێکی تریش تخوا. لەسپا. ئینجا پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. بابزانین چیمان بۆ دەرەچێ چیمان بۆ دەرەچێ گەیاندنی تۆپ باشە یاریێکی زۆر ئاسان. دادە تەوارەکانی بۆم گۆڕی. زۆر ئاسانە زۆر زۆر ئاسانە. وەڵا بۆم گۆڕە. بەخوا زۆر ئاسانە. سێرکە سێرکە ژمارە هاوڕیان نایهێنن ژمارە یەک ژمارە دوو سێ چوار پێنج شەشمان هەیە بە دڵی خۆت ژمارەیەک ئەتوانی هەڵبژێری هاوڕانی کۆنتترۆل هاوڕیان ئەلو چ ژمارەیەک باش باشە دێ ئێ ژمارێکمان پێ بڵێ کە لە هەمووی گەورەتر بێت. ئەی بۆچی؟ ژمارە چەند؟ شەش؟ بەڵێ. کەواتە با بیبینین یەک دوو بەڵێ شەش من ئەمڕۆ وتم دڵی هیچ مناڵێک ناشکێنم بۆ ئەوەی کە دڵخۆش بن سبەینێ جەژنە پیرۆزە. زۆر سوپاس. پیرۆزە یاران گیان خوات لەگەڵ ئاگاداری خۆت بە خۆشمەوێی خواحافیز. بەڵێ ئازیزانم بەرنامەکەمان کۆتایی پێهات ئینجا سبەینێ جەژنە. چۆنی تەوە؟ یەخوا بەخێر بیت. باشی تەوا شتێکی زۆر جوانە بۆ هاتووە ها حەزم کرد بیهێنم بۆت. نووسراوە ژینا ترێ تێبین نازانم کامیان بۆی دروست کردووی بەڵام لەوانەیە بەیەکەوە دروستیان کردبێت شتێکی زۆر جوانیان بۆ دروست کردووی. زۆر جوانەوە منم. ئەمە تۆی نووسراوە دادە تەوار. ئەتوازم لە تۆ چێت تەوار. وەڵی زۆر زۆر لە تۆ چێت. هەر بژین ئافەرم ژینا ترێ تێبین. جلەکانی دروست کردوون هەر زۆر زۆر جوان ئینجا سڵاوتان نەبێت مناڵە ئازیزەکانی بەرنامەی ژیری و دیاری چۆنن؟ ئەمە هەمیشە بە سادەی ئەڵێن چۆن ئەمە وێنەکانی وێنەکەی تەوارە کە سێ هاوڕێی سێ هاوڕێی بەرنامەکە دروستیان کردووە بۆ دادە تەواریان دروست کردووە دەستیان خۆش بێ ستێکی زۆر زۆر جوانە پێم خۆش بوو بێنمە بەرنامەکەوە کە. هەم تەواریش بیبینێت هەم ئێوەش بیبینن. ئینجا چیرۆکی ئەم وێنەیەتان بۆ باس کەم. ئەم وێنەیەمان لەلایەن سێ هاوڕێمەوە بۆم هات ناویان ژینە و ترێ و تێبین زۆر زۆر سپاسیانەکەم زۆرم خۆشەوێن جا ئەمڕۆ خەریکی چاکردنی ئەو ڤیددیوە بووم بۆی کە دای بنێم لە لای خۆمەوە بڵێ چی ڕاوی جوانی ئەو مناڵانە لەوەیە بوو کە سیانە بوون دوو خوشک و برایەک بوون هاتبوون بۆ لامان اینجا باسی ئەوەیانە کرد کە هەرسێکیان هەوڵیان ناوە پەیوەندی بکەن بە بەرنمەکەمانەوە دوانیان براوەش بووبن بەڵام یەکێکیان مابوو ژینە بوو وابزانم تر وتم تۆش بەردەوام بە ئەتوانی وەکو خوشک و براکەت لەگەڵمانا بی ئیتر ئەم وێنەی پیشان ناموتی بۆمان دروست کردووی پێکەوە ئەمانە ئەنجا من لێم پرسی ئەو کاتە وتم ئەم دڵە دڵی تۆیە یان دڵی منە وتی ئەوە دڵی تۆیە ئەی بۆ خۆی زۆر دڵخۆش ئەمە خوێندکاری پۆلی چەند بوون؟ خوێندکار بوون؟ بەڵێ بەڵێ هەشت ساڵ و شەش ساڵ و باشە بۆستە خۆ منتم سیانە نابێت تۆ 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 مام باسی هەشت ساڵ بنەرسێکیان با باسێکی بەرنامەی کوردستان مەگەزینێ بۆ بکەم بۆ ئەمڕۆ هەر لەسەر ئەم وێنەیە کە ژینا و ترێ و تێبین دروستیان کردووە. بۆ خوێندکارانی قۆناغی حەوت و هەشت و نۆ کە تاکو ئێستا هیچ پرۆگرامێکی هاوبەش و پرۆگرامێکی ئەکادمی تایبەت بە وانەی هونەر نەبوو بۆ قۆناغی سێیەم واتە حەوت و هەشت و نۆ، بەڵام لە ئێستا بەدواوە پرۆگرامێک لە وەزارەتی پەروەردەوە دانراوە کە یەکێک لە ئامادەکارانی پرۆگرامەکە میوانی بەرنامەی کوردسات مەگەزینە بێت و باسێکمان لەم پرۆگرامەی خوێندن بۆ کات بۆ قۆناغەکانی حەوت و هەشت و نۆ کە بۆ وانەی هونەرە. دەست خۆش بێ ڕۆن گیان وانەیەکی زۆر زۆر گرنگە پێم خۆشە کە بەو شێوەیە گرنگی پێم پەروەردە و زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک زۆر سپاس بۆ بینەران سەعات پێنج کورسات مەگەزین دەست پێکا بە هاوکاری ڕەوەند گیان من لێرەوە ماڵاوایتان لێکەم و دووەم ڕۆژی جەژن ئەگەڕێمەوە بۆلاتان لە ئێستاوە جەژنتان پیرۆز بێ زۆر زۆرم خۆشەوێن ئاگاداری خۆتان بن خواتان لەگەڵ خواتان لەگەڵ.